بەرزانێ ساش بۆ زانینی هەڵوێسی خانەوادەی دلین و واخسیان سەبارەت بە بڕیاری دادگا لە سەرسەدانی بەکوژی دلین. ئێستا پەیامنێرمان مازن شنگالی ڕاستەوخۆ لە ماڵی خانەوادەی دلینە لە شاری دهۆک دەچمە لای پەیامنێرمان. مازن، مازن سڵاو لێ بێم، کاتت باش. ئەگەر پێمان بڵێ لە ئێستادا قسەی خانەوادەی دلین چییە و هەڵوێسیان لەسەر بڕیاری دادگاکە چییە؟ زریان شەف باش. دیارە پشتیکو لە بیانیبەریا 20 ڕۆژان دلینە تەمەندا ساڵی هاتیە ڕەواندن و تەرمەوێ هاتیە دیتن. بیانی کەسوکارین دلینە هەر ژووی دەمی بە تاکە داخوازەوان ئەو بوو کە تاوانبارێ کوشتنە دلینە بێتە بیانی بێتە سێدارەدان. ئەڤرۆ ئەو بڕیارە ژێدادگا دهۆکێ دەرچوو وەکو تا ئاماژە پێگرین و کازیل ماڵەوانم دەبێت هەلویستێوان بزانم دەربارەی هەم بڕیارە دادگێ داخوازنەوە چینە دەستپێکش یانی دەیکا دلین دەفنە ئەگەر توو کەرەم کە وێرێ بڕیارە دادگێ ئەورو دەرکەتی بووە چی تشت بوو تا چەندت دلێەوە بوو؟ والله وکیل افریقه بریار حکیم چت پیش نداد که کو تومبار گهن حقیق خود اعدام کن بعض دخوازیمش سرو که و کو بدلینه بن چه اوی به بنوی عرضی که چه مهاتیالی کشتن بنوی ره و اعدام کن سر رو جاجی پینل بروی حطاوه و بنا خسته جیب کنه توی مجمیدی دا که چه مکریتی دا کرم بردنه دا چه کسی دی چه ولی نکن؟ باشون یعنی دەخوازا ئەوە چییە کە ئەف بڕیارە باشی دادگاه دهۆکێ دەرچووی بێتە جیبەجیکردن دەمەکی کێمدا؟ مەسەلەن کەس و کاری دووە وێست پێدێ داخواست کردن کە بڕیارە زوو بێتە جیبەجیکردن نەمینە تەنێ بڕیارەکە بتەنێ. بەلێ، دەخوازەما زیترین وەخت گەهتە حەقیق و تاوان بۆرە دلین ئەعدامە چ تشتی دێنینە و بەناوی جیا و جێک چۆمە لێ هۆتیە کوشتن. بەلێ، زۆر سپاس. بابی دلینت گەل منت خوازم یەک دوو پرسیارە جوجی بکەم کە گۆلی دەکرد و کەرم کە وێرێ یعنی چیرۆکە کوشتنە دلینێ تشتێکی جودا بوو چیرۆکە ئێندی حکومەوەیە کە وەکو دێتە گوتن ئەفزەلامێ تاوانبار یعنی تا حەدێکی نێو مالیەوە بوو یان کو هەڤالێەوە بوو هەڤالی خێزانەوە بوو هەلویستەوە بەرامبەری وێ ڕوویدانێ چ بوویە ئەش دەست پێکێدا و نەهۆشی بەرامبەر ئەنجامێن بڕیارە دادگەهێ چییە؟ سپێکی سپ خێرەت ناوەت کەم بۆ نسبت بریارا دادگه طبعا نانی جه با جه بوه کل بیجن بو سیدارا دانه بس ما دویت زیترین دم زیترین دم جه با تر لی بیتن دا کس اکی دی جوان اکتن. بله، یعنی داخواز اوش دادگاه دو که یعنیش دادگاه تمیزی الهولیر یعنیش سروکاتی هرمی چیه که بریار سر یعنی جی بجی کرنا وی که بیت دن شاوا بکوشی مینا بریا دو سالا بریارا سیدار دانی بوات داری خستونو سرو که هرمی ویدمی واجور سر کری چی پینا ویتن لانی گوه جانبی سروی که مگر بیشن پیوندی مکر و هکو بیشن از دست خوشی لون بالتا مکر و گوتی این و هیلا پیویا قانونه و پیویا حکمته و مادم ها ساهین اف جامعه در کتن از جید بیا وکم و چه دویت بیا وکم سرو که هریم که تلفون بوا کریا یعنی سوزده او که ئەو ئاوت بێت بکات ئەو ئاوت بێت هەرش دەستپێکەوە سێدارەدانە وی تاوانباریە سۆزدایەوە بەیەکێ بۆ بکە. بەلێ، کورد بێژن گوتی دلین نەکچەوە بتنێ دلین کچۆ مژیکە ئەو سۆز بیتن ئەس حەقی بەرزانەکە وەکرد بێژن یا دلێ وەچت خۆزیتن ئەس دیت گەل هەوەمە. باشەکە گۆلین دەدێت پرسیارە ئەو یەکیشی بکەم ئەڤرۆ دادگەهێدا تاوانباری چاوە یعنی بەرامبەر دادوەری چ بووە چاوە ئاخەفت یعنی اون تی گشتن کو مسئله چه بو بو وی وکریه مسئله وی تکت بیشن وی و کارکینا باش گل دلی نبیکت بس باشن علی نگشت وی راده کو چتی گل دلی نبیکت نه کارکی نباش وکی دیجی اصلا نظرم که بو وی تاون باری چه بیشن بو وی وحشی چه بیشن یعنی چه و دلوی دل داره یعنی دستیوی را بیتن بوده کچکا بیشی تا بگونه. بله،
زور سپاس بوا زریان یعنی کسوکارن دلینت بیژن چه آریشد نبرا ما وی زلامی در نبون یعنی او زلاما بری و یعنی دلین برا وین بچن روجا کاجی سره دانا مالوان کری دات نا مالوان لی افتشتن یت نچاوری کری بو بوانا یعنی تاکا او یکم دا خواز کسوکارن دلین او بو کوج دلین به تاسی دا زکاوی دا خواز بله ما زشم یعنی پیامنر من لا شارید هو که سپاس بوتو